بناوی خوای گەورە یارەتان باش بەڕێزان خۆشحاڵی نوکو ناوەندی هەژان لە درێژەی زنجیرەی دواندنی کتێب ژمارە هەشت ئەم یوارەیە لە خزمەتی جەنابی پرۆفیسۆر یاریدەر دکتۆر کامران محەممەد قادرا بین کە لە ئێستای مامۆسایە لە بەشی فەلسفە لە زانکۆی سلێمانی بابەتەکەی بەڕێزیان کە تێزی دکتۆرەکەی تێدا هەمان کاتە بابەتێکی گرنگە لە فەلسەفەی مێژوودا بەناونیشانی فەرناند برۆدێل و وتاری مێژووی پێمان خۆشە میوارەیە گوێمان لە ڕانان و دید و سەرنج و خستنەڕۆکانی جەنابی دکتۆر کامران بێت خۆشحاڵە بین کە دواتر بەڕێزتان بە گفتوگۆ و پرسیارەکانتان بابەتەکە دەوڵەمەندتر بکەن جەنابی دکتۆر 30 دەقە کاتی هەیە دواتر ڕێگە بە بەڕێزتانە دەین کە گفتوگۆی بابەتەکە بکەن فەرموو کاک دکتۆر بەناوی خۆی گەورە و میهرەبان سڵاوتان لێبێ خۆم بە خۆشحاڵە زانم کە لە ئێوارەیەکی ئەوایە لە خزمەتتان بم بۆ قسەکردن و بۆ توێشکردن لەسەر بابەتێک لە ڕاستیە ڕاستە لە بنەڕەتامە تێزی دکتۆرایە بەڵام بابەتێکی گرنگە و ئێستاش ئەتوانین بڵێن بە تایبەتی لەم سەردەمایە مێژوو گرنگیەکی بەرچاوی هەیە وەکو لە دواتر ئاماژەی پێیەکەین بێگومانە و کتێبی کە بڕیارە ئێمە قسەی لەسەر بکەین فێرناند برۆدێل و گوتاری مێژوویە کە تێزی دکتۆرایە و لە ساڵی 2012 پێشکەشی بەشی مێژووی زانکۆی سلێمانی کراوە پێش ئەوەی من باز لە کتێبەکە بکەم پێم خۆشە باز لە چیرۆکی ئەو کتێبە بکەم باز لەوە بکەم کە لە ڕاستیە ئەم بابەتە چۆن هەڵبژێردرا ئەوە بوو من ماستەرەکەم لەسەر فەلسەفەی مێژوو بوو ڤیکۆ فەلسەفەی مێژوو 2005 ئەوە بوو گفتوگۆمان کرد دواتر هەر بوتم درێژادین بە فەلسەفەی مێژوو و ئەوە بوو ناونیشانێکم پێشکەش کرد وەکو پرۆپۆزەڵێکمان پێشکەش کرد داوایان لێ کردین هەر یەکەمان بابەتێک پێشکەش کەین ئەوە بوو من کلۆد لیڤی شتراوس و لێکدانەوەی ئەنتروپۆلۆجی بنیادگەری بۆ مێژوو و کاتێک کە لیژنەی زانستی بەش لەو کاتەیە بابەتەکەیان خوێندبووە وتیان بانیان کردم بۆ ئەوەی قسەم لەگەڵا بکەن وتیان ئەو بابەتە بابەتێکی مێژوویی نییە لەبەرەوە ئەواچێتە چوارچێەوەی ئەنتروپۆلۆجییاەوە یان نەچێتە چوارچێەوەی کۆمەڵناسیەوە لەبەرەوە پەیوەندی پێوە نییە بەڵام ئەوە بوو من داکۆکیم لە بابەتەکە کرد لە ڕاستیە وتم بە دڵنیاییەوە چێتە چوارچێەوەی مێژووە و تەفسیرێکی ئەنتروپۆلۆجی بنیادگەریانە بۆ مێژوو بۆ مێژووە و چەندەها شتراوس چەندەها کتێبی هەیە وەکو وەلفکر البەڕی و ئەنتروپۆلۆجیای برین بنیەوی و ئەمانە بە هەر حاڵ وتیان باشە ئەگەر تۆ قەنعەتمان پێ ئەگەر ئەو کتێبانە بێنە لەو کاتەیە کتێبەکانمان بۆ بێنە بابی بینین ئەوە بوو من ڕۆژێکیان باوشە کتێبم بەر لە ڕاستیە تۆزێکی پێچ و ئەمانە وتیان کاکە نابێت و ئەوانە وتم من هەر داکۆکیم لێە کرد لە ڕاستیە ئەوە بووتیان کاکە جای نەشتی تر هەیە ئەو کاتە یادی بە خێر بێگیانی شاد بێت دکتۆر کەمال مەسەر ما بوو وتیان قسەیەک لەگەڵەوە بکە بزانەوە ئەڵێ چی ئەگەر ئەو ڕازی بوو ئەمە حەزەکەم بۆ تاریخ ئەم شتە بڵێم لەبەرەوەی تۆمارەکرێت ئەگەر ئەو ڕازی بوو ئەوە بە دڵنیاییەوە ئێمەش ڕازیە بین ئەوە بوو بە تەلەفۆن قسەم لەگەڵا کرد بیرۆکەکەم پێوتوانە لە ڕاستیە وتی زۆر زۆرم پێ خۆشە کە لێرە تۆ بیرت لە شتێکی وا کردووەتەوە ئەگەر بە تەلەفۆن ئەڵێ من قسەیان لەگەڵاکەم و ئەگەر بە نامەی شەڵی نامەی نووسینت بۆ نووسم منیش وتم خەیچەکە بە تەلەفۆنە گەریم بێت بەیانی من ئەچم بۆ لایەن قەرارە دابنیشین و قسەی لەسەر بکەین ئەگەر تەلەفۆنت بۆکەم لەو کاتەیە ئەگەر تۆ وەڵام بێتەوە وتی من هەر کاتێک بوو تۆ تەلەفۆنت کرد من ئامادەم و کێشەیەکمان نییە ئەوە بوو چوومە ئەوێ وتم دکتۆر کەمال شتێکی وای وتووە ڕازی بۆ پێی خۆش بۆ ئەمانە وتیان دکتۆر کەمال اختصاصی مێژووی هاوچەرخە و مێژووی سیاسی و کۆمەڵە لەو بابەتانەیە خۆ اختصاصی فەلسەفەی مێژوو نییە بە هەر حاڵ هەتا یەکێ لەو بەڕێزانە فەرمی وتی
من لسر شتراوس سيرتشم كردو على الانترنت تقريبا 15 ورقشم يعني كان بوتاريكم درينا هم يرباسي افساناك باسي ميجوناك وتيان كاك وتم اخر واني ونازانم تشي اول حاصل وتيان كاك تو بس ميجونوس يكمان بيبلي بس ميجونوس بيت كوم الله سوشدنا بيت يا مراسي وتم دي باش من لسر فيرنام برودي رينوس وتيان فيرنام برودي ميجونوسا وتم بالي وتيان ديغر ميجونوس بك يا شمانيه يم نجد سر فيرنام بروديل وتم بعد السبب كم لراستيا أما لراستيا أما تشيروكي أما تشيروكي واقعي أو بابا تبوكا من دسم با هنا كرت يعني بو بابا بنوسينو أما دكردني كرت بيجمان بو يبشيننا أو بابا تكوا إما ناتوانين لفيرنام بروديل تيبجين وناتوانين لا تيجيشني او تيرواني او برامبر بميجو تيرواني وميتودي او بو ليكولينوي ميجو تيبجين اجل لا خطابخاني انالزي فرنسي تيناجين وناتوانين لا خطابخاني انالزي فرنسي تيبجين اجل بيتو لميجونوسي بيشتر تيناجين بتايبتي ميجونوسي رانكي ياخد او كبي او تري ميجونوسي وضعي اجل تيناجين واتا بو او اي ام ال في نامبروديل تيبجين بيويست ايمل لسدين وزدا ميجونوسي لسدين وزدا تيبجين چونك هانديغ لميجونوسان بيان و سدين نوزدا سدين ميجونو ميجوا يعني لبروي كومل ميجونوسي غورا هرلا فلسفي ما زان هيغل هل فلسفي ميجوي هيغل كا فلسفي دول بفلسفي دوله شينا لو سدا دركوتوا ولو سدا برهماتوا بهمان شواز كومل ميجونوسي ترمان هي ميشيديا جيزو تيري رانكا لافيس سينيبوس يعني كومل ميجونوسي زور غورمان هي لراستيا كا لسدين وزا هميان ناوي غورن وشوين بنجان ديارا ويعني روليان لوابي وك ميجونوسي وكو كايكي سربخول لسدين نوزده جابيته ومامليشي لقلها بكريت ودولت بشتي بيبه بستي وبشغيريشي بشغيريشي بكات وهر لسدين نوزده بتايبتي لنوي دومي سدين نوزده دو غوفاري زور بنابانجي غوفاري ميجوي فرنسي درسيو ولا ألمانيا شبه همان شواز وأوش ما لبير نشيت هر تنانت ماركسيش مش تنانت مانيفيستي كومونيستي 1848 كباس كردنا لميجو تفسيري ماركسي بو ميجوي لراستيا هل سدين وزايا دركوي واتا هل بوية يعني رنق زيادة روين نبي أقر أو سدية با سدي تشي دابنين با سدي ميجونوسي دابنين بيغمان بلام دو قطابخان زور كاريگريان لسر سدي نوزده هبو لميجونوسيا اوشان يكميان قطابخاني الماني ليوبولد فون رانكا كباباوكي ميجوين نوين ناوي ابن چون هيرودوت باباوكي ميجوين ناوابن رانكش باباوكي ميجوين نوين ناوابن يان باباوكي بابتي بوني ميجو ميجونوسي ناوابن يان زور ناز ناوي تريه لراستيا و قطابخانه که تریش مانه بناوی قطابخانه چی؟ قطابخانه فرنسیه و که تقریبا هاو سردمن بلام زیاتر فرنسیه کن لجر کاریگری المانه کن آبون بیگو من ام قطابخان ام دو قطابخانه لمیتودی توی جینوی میجویان زور لیک و نزیکن یعنی زور لیک و نزیکن اگر باوردی لیان راب مینین گرنگی هر دو قطابخانه که زیادتر جخد یان گرنگی به چی ادن؟ به میجوی سیاسی ادن و به میجوی تاک ادن و بروداو ادن و به کرونولوجیا و تا ام بابتانه بابتی سرکیه لتیروانینی امانه لتیگیشنی امانه میجو بریتیه لسیاست میجو بریتیه لمیجوی پاشاکان میجوی سرکردکان میجوی سرکردن او دارکان و میجوی روداو او روداو بلاینو همو روداویگ میجو دروزناکا بلکو چند روداوی کی گوری دیاری کراوکا میجو دروزنکاد و کرونولوجیاش میجو واتا بشیواز بدوا یک ده هاتنی روداوکان بو شیوازا لراستي ألمانا كان بيش فرنسيا كان كوتن بلام لسالي هزار و هشصو حفتا كا جنكي لنيوان ألمانيا وفرنسا رويدا وفرنسا دونا وشي ألزاز ولوريني لدزدا أما ويلا حكومة دولة فرنسا كانت بخورها بشيتوا بيوابو كشكستكي
اما خالکی گرنگە بەلامەوە پێی وابوو کە شکستەکەی تەنها شکستی سیاسی نییە بەڵکو شکستی دامەزراوە ئەکادیمیەکان و زانکۆکانی شێتی و لە ناویشیانە بە تایبەتی شکستی مێژوونووسی و جوگرافیایە هەردوو ئەو کایەیە کە واتە دەوڵەت زۆر بە گرنگی بە تایبەتی ئەو کاتە دەوڵەت وەکواڵێ دەوڵەت نەتەوەکە لەو کاتەیە زۆر لە برەو سندرا بوو زۆر جەختی لەسەر چیە کردەوە لەسەر مێژووە کردەوە یعنی مێژوو بەلایەوە زۆر گرنگ بوو و ئامرازێک بوو بۆ بەکاری ئێنە بۆ چەسپاندنی خۆی بۆ بەهێزکردنی دەسەڵاتی خۆی واتە مێژوو لەو کاتەیە ئامرازێک بوو بۆ پەروەردەکردنی نەوەکان هەر وەکو دوو مێژوونووسی ڕاستپارت لاڤیس و لەگەڵ سیبینیو بۆس کە کتێبی منهجی دابنێن بەڵام ڕۆح گیانی نیشتیمان پەروەری لە نەوەکانیانە بەهێز بکەن ئەوە بوو کتێبێکی دانا لاڤیس بە ناوی لاڤیزی بچووک بۆ قۆناغی سەرەتایی بۆ ئەوەی یعنی مێژوو لەو کاتەوە ئەگەر سیر بکەین لە وڵاتێکی وەکو فەڕەنسایە گرنگیەکی بەرچاوی پێدراوە لە ڕاستیە بەم شێوازە ئەتوانین بڵین ئەم جۆرە لە مێژوونووسی ئەم میتۆدەی مێژوونووسی ڕۆژ لە ڕۆژ لە گەشەکردنا بوو بەڵام لە هەمان کاتە ئێمە ئەوەمان لەبیر نەچێت کۆمەڵی هۆکار هەبوون کۆمەڵ زەمینەیەکی وا ڕەخسا کە ناوەندە معریفیەکان بیر لە میتۆدی تازە و بیر لە شێوازی تازە و بیر لە پەیوەندی زانستە مرۆڤیان تێڕوانینێکی جیاوازیان بۆ زانستە مرۆڤایەتیەکان هەبێت و بە تایبەتیش لە ناویانە مێژوو جوگرافیاش ئەوە بوو ئەتوانین بڵین بۆ ئەوەی ئێمە لە وەرچەرخانە تێبگەین کە بەسەر ئەم جۆرە لە مێژوونووسیە هات ئەو هەوڵانەی هێنری بیر بوو کە گۆڤارێکی دەرکرد بە ناوی پێکهاتنی گۆڤاری پێکهاتنی مێژوویی ئە تەرکیب تاریخی بەڵام ئەم تێڕوانینی چی بوو ئەم تێڕوانینی وانە بوو بۆ مێژوو تێڕووبەلای ئەمەوە مێژوو تەنها سیاسەت و تەنها تاک و تەنها ڕووداو نەبوو بەڵکو بەلای ئەمەوە مێژوو واقعێکی گشتگیرتر بوو یعنی ئەکرا هزری تێکەڵ بێت ئەکرا ئابووری تێکەڵ بێت ئەکرا کۆمەڵناسی تێکەڵ بێت یعنی بکۆڵێ قسە لەسەر کۆمەڵگا بکە بە شێوازێکی تر و لەگەڵ ئەوەشا چییە کرد هەفتانە وەکو ئێستا هەفتانە دانیشتنیەکی پێکێنا بوو پێوترا هەفتەکانی پێکاتن کە تەواوی کەسە ئەکادیمیەکان یعنی بە پسپۆرە جیاوازەکان بۆن منە لە ئابووری لە کۆمەڵناسی لە دەروونناسەکان لە سیاسەت یا لە مێژوو لە جوگرافیا بانگەشەیە کرد بانگیەکردن و مەوزوعیان دیارییە کرد و لە هەموو گۆشە نیگاوەکانە و لە هەموو ئەو ڕەهەندانە و بەپێ ئەو پسپۆریانە هەر یەکە لە ڕوانگەی خۆیەوە بۆ ئەوەی تێڕوانینێکی گشتگیر دروست بێت بێگومان ناکرێت باز لە لەو وەرچەرخانە بکەین کە بەسەر مێژوونووسی دواترایەت ئەگەر ئاماژە بە هێنری بیر نەکەین لە ڕاستیە و هەر لە هەمان کاتە قوتابخانەی جوگرافی فەڕەنسی هەر لە نیوەی دووەم کۆتاییەکانی نیوەی دووەمی هەڵە نەبم 1886 کە گۆڤارێک دەرەکەن بە ناوی گۆڤاری جوگرافی فەڕەنسی و لەویا باز لە چێکەن باز لە بەتایبەتی لابلاش وی دی لابلاش باز لە چیەکە باز لە کە بە باوکی جوگرافیای فەڕەنسی ناسراوە باز لە جوگرافیای کۆمەڵایەتیەکات باز لە کەشوهەواکە باز لە دانیشتوانەکات باز بەڕاستی ئەکتەوەی ئەمڕۆپیەوەتێ باز لە جوگرافیای مرۆییەکات یعنی ئەمە کاریگەریەکی زۆری هەبوو ناکرێت یعنی کە کاتێک باز لە گۆڕانکاریەکی جوگرافیەکەی جوگرافی گۆڕانکاریە جوگرافیەکان کتوپڕ نین بەڵکو درێژخایەنن و زۆر جار خاویشن یعنی ئەچیتە ناو قوڵایی مێژووەوە یعنی ئەمە کاریگەریەکی گەورەی لەسەر چی هەبوو لەسەر کۆمەڵی مێژوونووسی لاوی ئەو کاتە وەکو لوسیان فیفەر مارک بلۆخ و ئەوان هەبوو کە دواتر قوتابخانەی ئانالیز دامەزرێن هەروەها قوتابخانەی جوگرافی ببوورن قوتابخانەی کۆمەڵناسی فەڕەنسی دۆرکاییم
امانش کاریگری کی یان هبو و بتایبتی تو جرکان یان بتایبتی سپورکان یان لا هفتکانی پیکاتنا یعنی ل دانشنکان به بردوامی هین یان هبو دانشتین یان هبو اوش مان لبیر نچد ابوری ناسانی آلمانی کاریگری که راست خویان لسریان هبو یعنی بون منا کسی که وکو مارک بلوخ ل 1908 اچید زور سرسام بید با بو توجین و آبوریانی که لو کاته هیا هر امش ابیت زمینه یک بو اوی لداهاتو اکتیبی چی بنویسی اکتیبی مجوی فیودالی بلین اوروپی بنویسید لسدکانی ناوراز دا که دو برگا و دواتریش بلان رسالي 1903 اتوانين بلين بومب يكتقيه و اما كاريگريه كي گوري لسر وكوالي هجاندني او بنياد ميجوية رانكيه هبو ميجوية كا تا اوكاتهين بو اوش گنجيك بو بناوي فرانسو سيميان ام خوي لراستيه كومال ناز بو بلان بابتي كي بلاو كرده و بناوي بتكاني ميجونوسيه و باشکرا باسی دو کرد بو که میجنوسی لاستایا لا قناغی کی چقبستوایا و پیویستا حالت کندید او بنیادا و پیویستا میجنوسان خویان کومل بتیان بو خویان دروس کردوا خویان لو بتانا رزگار کن چونکه ام بتانا گزارش لمیجونا کت و گرنگترین او بتانش بلایا و یکمیان بتاری بتی تاگ بو یعنی بلای او تا گزارش لمیجوی کی گشتیم رو فایتی نکد یعنی تو چند تاکی که دیاری کرو لمیجوی حالب جیری تو یک دراسه یکید و همو رو فایتی فراموش اکید ابی میجو نوستان بلای او ابی واسده من بینن و دومیان سیاست بو یعنی او پیوا بو که ایتر میجو نوستان یعنی بلای میجو نوستان او جگل جیان جگل سیاست شتی که تر نیا بویا اما وای کردوه که تا اندازه کی تا اندازه که زور میجنوسان جیان یان واقع باو شوازی که هیا نبینن تنها لگوشه که دیاری کراوا بویا ناتوانن وکو خوی راستیکان ببینن واق سلسر حقیقتی روداو واقع میجو یکان بکن و دواتریش بتی سیمیشان کرونولوجیا بو الا هر بیت بدوی یکا بی یک بدوی دو بدوی یکا به همان شواز و تا به شوازی که زنجیرهی بدوی یک ده هتنا رو داوکان برواد بو نابید توجینوکان توجینوهی که بنیادی بید بو ابی هر بدوی یکا بید الف پیش با ابی با پیش بی جیم بید به همان شواز یعنی به هر حال اما وای کرد که قصیه که زهر لسر امتاره بکرید و ام بابا ام امتاره یعنی بشک لمی جنوسان پشگیریان کرد لراستی ها و بطیبتی لو که تشا که گورانکاری بو و خاله که تر که زهر گرنگ بود رودانی جنگی جهانی بو اتوانین بلین زبلی جنگ بو یعنی او نهامتیانه بو که جنگ بسر مروفایتی ها و بسر جهانه لو کاته هینا یعنی نابود کردنی میجوی سیاسی جنگی جهانی یکم اتوانین بلین کاریگری که گوری لسر اما هبو يعني بويا همو امانه وايكرد و دواتريش اتوانين بلين بتايبتي كايتر دواي جانغوانش كاتيك ك ام بابتانا همو كلكبو و هوكاري تريش زور الراسيكا من نامي بتمناوي اوچ كاتكا زور زور كما او بو دو میجونوس من هبو ام دو میجونوس دو میجونوسی لاو بون بلام دو میجونوس بون وکوت نا یکن مارک بلوغ بو و یکن لوسیان فیفر بو فیفر زیاتر گرنگی با فکر داد و زیاتر گرنگی با جغرافیا دا هر کتبه کی هیا بناوی الارض و تطور البشری مارک بلوغی زیاتر گرنگی با آبوری دا و گرنگی با کومال ناسی دا او بو بیان لوک کرده و کمیجو و کوال بازنی میجو فراوان بکن میجو هر سیاست نبید بویا لسالی هزارون را کانونی یکم حالا نبیدن کانونی یکم یعن دوم بو 1929 گواری که اندر کرد بناوی آنالزی آنالز میجوی آبوری کمالایتی و اگر لم روانگو و سیری که این میجوی آبوری کمالایتی یعنی اما بو اوکات زور زور تازه بود راستیا یعنی میجو ل چی بکولتو میجو چون نبی ل آبوری بکولتو چون ابی ل جرخانی کوملگا بکولتو چون ابی ل بازار بکولتو چون ابی ها
میشو چون ابي لا کوملگا بکوله توا چون ابي لا پیوندی کوملایتی چون ابي لا بنیادی کوملایتی چون ابي لا خیزان چون ابي لا پیوندی کوملایتی کان بکوله توا و اما چی شان کرد اما هرم دوانه نبون راستیا بو اوي ام گوفاره بو ام سرکوتنی کام گوفاره بدسینا چی شان کرد دو کومل ناسیان بو هینا جغرافی ناسی کان بو هینا درون ناسی کان بو هینا و امانه بونه دستی نو سرانی گوفاره کا وتا امن واقعي ميجويان بشوازي كي فراوان و هينكر تنانت ام غوفارا اتوانين بلين لصالي يعني بردوامنا وكيه غورا لصالي 1936 بوبا چي بوبا انالس ابوريا كان كومالغا كان جيارا كان واتا ام غوف ميجويلا چي كوريتوا لوي كبيوندي با ابوريا وچتا چوارچوي ابوريا وهايا اوي كا اچتا چوارچوي كومالغا وا اوي كا اچتا يتر ها فراوانتر جيارا كان شارستانی تیکان یعنی بو شوازا بلام اگر ایمه بشوازی کی گشتي باسی گرنگترین وکولی او خالانه بکین یان میتودی توجینوی انالکین اتوانین اماجا با خیرای با چن خالبکین یکم اوان گرنگیان به میجو کرداری ده نک به فلسفه میجو بلای اوانه و قرانو بو زانستم روایت یکان قرانو بو کایا کانی جیان بو بوار جور بجور کانی جیان و کلا نوی گفارکه بو آبوریه بو جغرافیه بو درون ناسیه بو انثروپولوژیه بو تواوی بوار کانی جیان نک فلسفه میجو و تا خوین نویه که عقلانی خوین نویه که لسرو میجو و اول بتایبتی اوی که هی قلباسی کاتو امانه به هر حال او زوره هینه قصیده سرکین خاله که تر هر هینی اویه فراوان کردنی دیدی میجونوس تيرواني لراسيا دو تيروانين هي بو نوسينوي ميجو ميجونوس هانديك بيانوا ايشي ميجونوس بتايبتي رانكا خطاب خاني رانكي بي وا ايشي ميجونوس ابيت بطاوتي بابت بهول بزورت چن تواناي هي بي خاتا قربو اوي ميجو بو شوازي كروي داو وكو خوي اماده بكريتو بنوسريتو واتم میجونوس رولی کی لدروس کردنیم ام میجوانیه لنوسینوی ام میجوانیه تنها ریخستنو تنها سل نوزین دو کردنوی نبید بلام آراستی که تر هی پیوه که لراستی میجونوسی بریتی میجو خوی لبنارتا بریتی لدروس کردنی بریتی ببورن دروس کردنوی که میجونوسا واتم میجونوس میجو دروس کرد میجونوز میجو دروسه کات چونکه او میجوی که میجونوز ایگیره تو یان اینوسیه تو بو شوازی که امینوسیه تو لرابردو به هیچ شوازی گروینه داوا او دیدی میجونوسا او زانیاری بازنی زانیارکانی میجونوسا او ایدولوژی میجونوسا او تیروانینی میجونوسا او حزو او اهتماماتی میجونوسا او حتی دوایی یعنی میجونوس رولی که سرکی بینید اینجا اما چیان کرد فراوان کردنی دیدی میجونوس ناکره تو لگوشنیگه که تسکا و بید لواقع بروانی تو بتقصر سر واقع بکید چونکه میجو رهندی که دیاری کراوی نیه میجو وکوت من تنها سیاست نیه اما تیکل اکین لگل اویترا فراوان کردنی رهندکانی میجو وکوت من اما باشکرا اویان را گیند و اتوانی بنا راست و خوب لین جنگ یک بودش با قطابخانه رانکی اوی یان لفرنس اپی اوترا قطابخانه سوربونی یعنی مین یک بو که میجو تنها سیاست نیه میجو همو لاینکانی جیان اگریت اوه فراوان کردنی رهندکانی میجو و قصه کردن لسر چی جیهان بینیه که اینوی بوکاتی میجو نوسی حالا دین قصه یکی لسر بکنین دجایتی با اشکره دجایتی میجو روداو آمیز اوان پیانوا بو که میجو روداو ایشی میجو نوز نیه بلکه او ایشی که روشناموانیه او ایشی روشناموانه و گرنگیدن به میجوی فراموش کرا وکن نکر میجوی چی نکر میجوی او میجوی که لسربنی آینو لسربنی سیاست و نسرا و میجوی سر کرده کن پاشاکان قشاکان و هروها و لجه روشنایی اما او بو برهمگلی که گورین و زورین پیشکش کرد بیگو من اگر ایم ابمان و باز لبچین ناو جرگی بابتا کوا اتوانین بلین فرنان برودیل قطابخانی لوسیان فیفرا لو فرنان برودیل
ناوبانك دركات بچي ناوبانك دركات بكتبي دريا سبينا وراز لسردمي فيليبي دوما الله كاتي كمن ام بابتم نوسي ويستم ام بابتم بنوسم لوسيان في فرنامي كي بوناردم من الجزائر بوم نامي كي بوناردم الله ما مساكانم بيان وتم سياستي فيليبي دوم باشا اسبانيا برامبر بدرينا وراز الله بلام نامي كي بوناردم لوسيان في فر او نامي غورانكاري كي غوري لمناكد وتي نكي فيليب بكيتا بكري تيزكت بلكو بكري تيزكت دلينا وراسته يعني لراستيا واتا بالواني بالواني بكري يعني دروسكري ام يجوا لراستيا جغرافيا نجمروف شوين نك بلين تاكي كبير بهر حال بو اوي زور هنبين بيغمان فيرنان بروديريش اگر قسم لسر میتو دکی بکین لبروی کاتمان نما و بدا خوا که ابو عزیز قسم لسر ام بکدا لیک لخاله کی بن رتیو یت قسم لسر میتو دکات بلای او بلای فی نمبر برودیل او واقعی میجویی و کو او پازلی بردسی من دال گوایا چون پارچه وینه یک پا ایدیت دسی پارچه پارچه کرا و علی دروسی کرا بلای او واقعی میجویش او پازلی بلام ام پارچانه چیه پارچه کی میجو ابلین پارچه کی جغرافیه پارچه کی کومالناسیه پارچه کی درون ناسیه پارچه کی انتروپولوژیه پارچه کی سیاسته پارچه کی حتی دوای الی بو اوی تو لمیجو تی بگیم بتوانی واقعی میجو و کو خو بنوسی تو پیوسته اگاد لوانه هبیت پیوسته اگاد میجونوس اگای ل چی بیت اگای ل هلا پانکان کومالناسی جغرافی درون ناسی انتروپولوژیا او انبیت و ات تی گیشتنی کی گشتي برانبر به معنی هبیل راستیه چونکه اگر تیگیشنی کی گشتي برانبر به ونبیت ناتوانه جاری کی تر میجو بنوسی تو تنها سیاست گزارش ل ژیان ناکات لا بزوت نوی مروف لشوین و کاتا ناکات یعنی ید لم سربنو اجلیت گورترین که شی میتود لزانست مروف آیت یکانا اگرتو بو چی اگرتو بو او جزئی بونیه او بشبینیه او بشبونیه که بون مونه آبوری ناسکان تنها و کوله میتود یان بو خویان دانا و کومال ناسکان تنها بو خویان میجونو سکان بو خویان جغرافیا ناسکان بو خویان و امانه نه یعنی بو ام قناعتی بچیه باوری با فرمیتودی هيا بتي اكل كردني ام ميتودانه هيا بو او ايما بتوانين گزارش لمروفاتي بكين گزارش لا ميجو بواتا گشتي كي بكين و خالي تريزوري هيا وكو گزارشتي هنريو يان ميجو براورد كا ميتودي براورد كاريو گيرانو كومال بابتي زور گرينگي باس كردوا كلا راستيا تايبدمندي خوين جاوازن بلام اوي كا زور گرينگي مقصيب كين لسر ميجو كيتي او يت ميجو بولينا كات بوسي جور طبعا لمياني لجدلي كاتو شوينوا ميجو بولينا كات بوسي ميجو ميجو ماو كورت ماو دريش ماو مامناونت بلاي او ميجو راستقينا ميجو ماو دريشا یک نمونه ما باید یک سرتی بگن باید نشمن آو پیاناسا وشکوی نکنیوا. اле اگر تو لبردم باسی میجو میجو من باکا. اле تو چکا خوی زور لبردم در این آوراست دانیشت بو. اле تو اگر بچید لکناری دریاک دنب نیشید. اوی کسرنج دراکه شل راستیا بریتیلا چی بریتیلا شپولا کنی او دریایا. اگر کسی بیت پیت بلد زحمت نبی باسی دریام باکا. تون اوی کلا برچاو تو اوی سرنجی راکی شاوید بریتیه لشپولکان باسی شپولکانی بوکید بلام ام شپولانا زور فریودرن ها زویان زو ارون یعنی ببردوامی یعنی کردخاینن امانا بلام الی اگر توانات هبه دابنشی تانی ویشو تو دیاردهی که تره بینی که شپولکان لبیره چیتوا اوش بریتیه لحلقشانو داکشانی دریاو زریاکان چن متر برز بیتو او او یتو خوارو چن متر برز بیتو یتو خوارو الله شپور لبیره چتو ام جاره اگر پرسیال لب کنه وا ایا دریا و زریاکان بریتیله چی تو شپولکت بیر نما ولا راستیا باسی چیان بوکی باسی هلکشانو هلکشانی دریا و زریاکانی بوکی کا چن متر برز بیتو او چون یعنی چن توری او چن بهر شپولکان چون یانو امانه بهر حال هلکشانو داکشانکان الله بس لراستيشا امش واقعي ميجوينيا اللي بو اويتو لا جوهري ولبوني راستقيني الزريا ودريا كانت يبقيت بيويستا وكو ملوانيك
وەکو مەلەوانێک خۆت بپێچیتەوە و ئۆکسجینی پێبێت و بچیتە قوڵاییەوە. کاتێککە ئەچیتە قوڵایی زەریا و دەریاکانەوە، جیهانێکی زۆر بەرفراوان هەیە کە نە شەپۆلەکان پیشانی داویت، نە هەڵکشان و لینەکانیش پیشانی داویت، کە ئەم بەن ئەمە مێژووی ماوە درێژە. ئەڵێ ژیان مێژووی ماوە درێژ دروستیەکات و با تایبەتیش باز لە چیەکە، باز لە جوگرافیاکات، باز لەو گۆڕانکاریە هێواشانە، ئەڵێ گۆڕانکاریەکی زۆر هێواش و وە درێژخایەنن و باز لە چیەکات، باز لە دواتر باز لە مێژووی بارودۆخەکات، ئەوە مێژووی بنیادە. مێژووی ماوە درێژ مێژووی بنیادە دوور و درێژەکانن، ئەو بنیادانەی مرۆڤایەتین کە دروست بوون کە سەد ساڵ و دووسەد ساڵ و سێسەد ساڵ و هەزار ساڵ تێپەڕێنێت، زۆر خاون. و لە دوای ئەمە مێژوویەکمان هەیە وەکو هەڵکشانوینەکە، وایە پێی وترێ مێژووی بارودۆخ، بارودۆخی ئابووری کۆمەڵایەتی 30 ساڵێک 40 ساڵێک، یعنی دەورەیەک ئابوو شێوازە. و دواتریش ئەڵێ مێژووی چیمان هەیە ماوە کورد، مێژووی سیاسی. ئەو بەلایەوە تەنانەت ئەڵێ ئەگەر هەر پۆلێنی کتێبەکەشی یەکەمیان مێژووی جوگرافیایە، ماوە درێژە، دواتر مێژووی بنیادە، مێژووی بارودۆخەکانە، ئابووری کۆمەڵایەتی ماوە مامناوەندە، دواتر مێژووی چییە ماوە کورتە کە سیاسی وینە. ئەڵێ خەریک بوو هەر لە کۆتاییە کە من مێژۆکە مەنووسیەوە، مێژووی ماوە کورت هەر نەنووسمەوە، چونکە بە گرنگم نائزانی و بە جەوهەریم نائزانی، بە بنیادیم نائزانی، بە دۆخیم نائزانی، بەیانی شتێکی وەسعی بێت، بەڵکو ئەوە ئیشی چی بوو، ئیشی بە ئیشی ڕۆژنامە نووسیە زانین لە ڕاستیە. زۆر سوپاس داوای لێبوردنەکەم، ئەگەر این بێت لە ڕاستیە زۆر شتی تر هەبوو باسی بکەین، بە زیتر کاتەکە نامەوێت. دەستخۆش بێت جەنابی دکتۆر، دەستخۆش بێت بۆ کۆنکردنەوە بە پێزەکان زووخستنە ڕووەکانت. ڕاستی سوادەمان لێ کرد و چێژمان لێ بینی. ژێرخانێکی باشت باس کرد لە نووسینەوەی مێژووی، لە تووێری مێژووی و لەو قوتابخانە مێژوویەکانەوە کە گرنگ بوو دەرفەتە، وایە دڵنیام شتی باشتریشت باسە کرد لەسەر خودی ناونیشانەکە فەرنان برۆدێل و گوتاری مێژووی. هەرچەنە لە میانەی نمونونەکان و ئەمەی کێ لە کۆتای باس کرد تێگەشتێکی باشمان بۆ دروست بوو لەسەر بابەتەکەت. ئێستاش دەرگای گفتوگۆکەینەوە بۆ میوانە بەڕێزەکان، بۆ ئامادەبوانی بەڕێز، هەرکەس سەرنج و پرسیارێکی هەیە ئاڕاستی دکتۆری بکات. فەرموو.